ئەرێ کوڕم دەبەسە هەمووت خوارد. هەرێ من کوز دەکەم توش دەخۆی. بەسە؟ شو دەخۆی. ئێ بەسە بەخۆ دەی. ئای سلام علیکم. علیکم السلام. عجب. و تەمەشای چ دەکەی؟ بابا تەمەشای فیلم کارتۆنە. تەمەشای شتی خراپ نەکەی ها؟ نا نا. باشە. بەخێر بێیەوە. کوی وەزت کوا؟ باشی چ زوو هاتیەوە؟ دەفرم بزانە داکە چ دەکا. کوڕە بزانە داکە چەند سەیرە. درەنگ دێمەوە گلەیی دەکا لۆ درەنگ دێیەوە. زوو هاتی بۆ لە باتی پێ خۆش درێ چەند زوو هاتیەوە تو بە چ ڕازی؟ ئەی دە باشە چم گۆتی ها؟ خۆشە ها خیارەکی؟ ئەرێ وەڵا. بەخۆ کورە. کوی؟ وەڵا باشم تۆ چۆنی؟ وەڵا غەریبیم کردن. گوتم با بچمەوە بیانبینم. یاخوا بەخێر بێیەوە سەرچاوم. چونکە هەمیشە لە کاتی تەنگانەدا دەبی باب ئاگای لە مندالی بی چونکە پێی پێی دێشیت. زانایەکان دەڵێ. زانایەکان دەزانن چ دەلێن. چ دەلێن؟ دەلێن ئەگەر مندال نەخۆش ببی ئاگات لێ بی، ئەگەر ژن نەخۆش بوو دەبی ئاگات لێ بی، دەبی خزمەتیان بکەی. نا، زانایەکان دەڵێن کە منداڵەکان نەخۆش بوون لە هەموو کەس زیاتر پێویستیان بە بابیانە. ئێ هەمان قسەی منت کرد بەس نیە چونکە قسەکە ئەمە کردم یان ناستەجێ هەر قسەی خۆت بوو. دەی هەندەک ئیشم پێتە. ئەی دە بڵێ. زانی لە پێش منداڵان هەندەک شتی تایبەت دێ کو دەبی قسەی بکەم دەبی؟ بابە چیە؟ کورە کوڕم هیچ نیە تەداخولیشی گەوران مەکەوە. زانایەکان دەڵێن تەداخولیشی گەورەکان مەکە. ئافەرین دۆری گیان وەرە. دە بڕۆ وەرە. با خەیاری دەخۆم. ها کوڕم ئەوەی بخۆ ئەگەر کارت پێم بوو بانگم کە. دەستی. دایکێکە سەعدیە. نا نا بێژەنە تەئکیدم. ئێ دەکوا دەکوا یاخوا بێژەن بێ ئەدی ئایا. هەرزاڵێ گوڵێ هەرزاڵێ ئەو چاوە چۆنن؟ چیە کوڕم ئەمە چیە لە من دا ئەمە چیە؟ باشن. ئەرێ ڕۆ کاکە ئەو مەکسەی من چێکا بەسەر شانتەوە. کورە مەکسی تۆی چی؟ لەلای کاک سەعدی بووم لەوێ تر فکرەی مەسباحم بۆ هات قوماشێکی لای ئەوم هێنا. کوڕم تۆ واز لەوە بێنە ئەمە قوڕمان بۆ گیراوەتەوە. ئەرێ چی بووە دە بڵێ بزانم منت ئەلەوێ هێنایەوە. مەوزوعی لیمۆیە. چیەتی لیمۆ؟ مامەکانە کەس و کار هەمووی خوا بزانێ چیەکەن کاتی ئەوە هاتووە کە کەشفی کەین. ئافەرم لە ئاخیرا هاتیتە سەر بڕیارەکەی من. ئەرێ بەخوا ڕۆڵە ئەی چی. دایکە لە لای پورزا لە لای ئامۆزا لە لای خزم قەوم ئەقرەبە حەیا و ناموسم چووە هەمووی ئەڵێن لیمۆی داوە بە کابرایەک چیش سەر بە هەوێ ئەو لیمۆ نازدارە ئەڵێی قەیماغە ئەڵێی پەنیرە. ئیش بەخوا ڕۆڵە دایکتان بمرێ هەردووتان یەک لە یەکتری جوانتر چی بکەم شەنستان نییە ئێستا چی بکەین؟ ئەگەر بە قسەم بکەن ئێ پلانێک هەیە. چۆن؟ ئادەی. گوێ بگرن. ئێ.